ئێرە حاجی ئۆمەرانە، بارینی یەکەم بەفری ئەمساڵە. بەفر کوڵوکوڵ دەبارێ و بارینی 20 سانتیم بەفر ناوچەکەی سپیپۆش کردووە و دیمەنێکی جوانی بە دەڤەرەکە بەخشیوە. پلەکانی گەرما دابەزیون، لێرە وەرزی بەستەڵەک و بەفربارین دەستی پێکردووە، تاوەکو بەهار سەرمای سەخت ناوچەکە جێناهێڵێت. لە خوای بەزیاد بێ الحمدللە و ئەوڕۆکانە وەک زەمانی قەدیمم دێتە بەرچاوی ئەگەر بێتوە تا سبەینێ ئەوە باری زەحمەتە ڕێگا بمێنی هەوایەکەی زۆر ساردە بەڕاستی کەش و هەوایەکی ناخۆشی هەیە خۆشی نییە بەڵام دەمێنیتەوە ڕەحمی خودای. ئەمڕۆ 26 11 2020 بە یەکەم جار بەفر عاتومەرانی سپی پۆش کرد کە بە سەڵک و سەرمایەکی چاک بەرەو ڕووی عازمەران داهات و وەڵا تا بڵێی ساردە زۆر دەبێ چاک خۆتی بۆ داپۆشی بێ دەرێ دەنا زۆر زۆر ساردە تووشی نەخۆشی و سەرما و شتی دێ. ئەگەرچی بەفربارین دیمەنێکی جوان بە سروشت دەبەخشێت و چێژ و خۆشی لەگەڵ خۆی دەهێنێت، لە وڵاتان لەگەڵ یەکەم بارینی بەفر هاوڵاتیان دڵیان خۆش دەبێت و بە ئاسوودەییەوە وێنەی یادگاری دەگرن، بەڵام لە هەرێمی کوردستان بەهۆی قەیرانە یەک لە دوای یەکەکان و نەبوونی سووتەمەنی، هاوڵاتیان لەگەڵ هاتنی وەرزی سەرما و بەفربارین گرفتی گەرمکەرەوە و سەختی ڕێگاوبانیان دێتە پێش. لە بڕی خۆشی، نیگەرانی و دوودڵی دەبێتە بەشیان. کەواتە لەو ڕۆڕا عیساب بکە هەتاکو مانگی پێنج زستانە. کە هەتا مانگی پێش زستانە بڕەک ژیان قورس دەبی لە ناوچەکەی بەڕاستی داوا دەکەین لە حکوومەتی هەرێم بەردەوام بی تیمی ڕاماڵین و ئەوانە جادەکانمان بۆ پاک بکەنەوە و نەفتیشمان بۆ بنێرن یەک بەرمیل نەفتیان داوینێ بەشێ ناکە بەس هەر باشترە بەهۆی کارەبایەکەیەوە بڕەک ژیانن ئاسایی ترە ئەگەر کارەبانێ بێ بڕوا بکە بە نەفتە یەک بەرمیل نەفت ئیدارە ناکەین. بۆ دەڤەری باڵەکایەتی و حاجی ئۆمەران بە گشتی بەرمیلێک نەفت زۆر زۆر کەمە چون لە ئێستادا خۆتانە بینن وا بەفری لێ دێت دەستخۆشی لە تیمەکانی ڕاماڵینی ڕێگاوبانەکەین کە هەر زوو بەدەم پاکردنەوەی ڕێگاکەوە هاتوون. بۆ کەرتی گەشتیاریش پێویستە حکومەتی هەرێم ئاوڕێکی جددی لەو ڕووە بداتەوە کەوا مەنتیقەی باڵەکایەتی و حاجی ئۆمەران سەرمایەیەکی زۆر پێویستە بۆ گەشتیاری بۆ سوود بینین لە لەو جەوە خۆشەی کە ئێستا ئەیبینین بەفر ئەبارێ. هەر لەگەڵ بارینی بەفر ئۆتۆمبێلە بچووکەکان ناتوان هاموشۆی زیاتر بکەن تا ئۆتۆمبێلە دەبڵ ئەکسلەکان ئەگەر بگەنەوە بەر دەرگەی ماڵەکانیان لە سەختترین کاتی زستانیشدا تەنانەت ئۆتۆمبێلە دەبڵ ئەکسلەکانیش ناگەنەوە یانی ناتوانن هاتوچۆ هاتوچۆ بکەن. حاجی ئۆمەران بە یەکێک لە ناوچە هەرە ساردەکانی هەرێمی کوردستان دادەنرێت و ساڵانە بەفربارین لێرە پێش دەکەوێت، ئەوەی جێگای سەرنجە ئەم ناحیەیە خاوەنی مەرزێکی نێودەوڵەتییە و ڕۆژانە سەدان ملیۆن دینار داهاتەکەیەتی، بەڵام ئەمە نەبووەتە مایەی ئاسوودەیی و خۆشگوزەرانیی هاوڵاتیانی و سوودێکی ئەوتۆی بۆ دەڤەرەکە نەبووە. ئەمە یەکەم بەفربارینی حاجی ئۆمەرانە، سەرەتای دەستپێکی وەرزی سەرماوسۆڵەیە، لێرە لە حاجی ئۆمەران نزیک بە پێنج مانگ وەرزی سەرماوسۆڵە بەردەوام دەبێت و زۆرترین بەفر بارین لە حاجی ئۆمەران دەبێت. ئازاد ئۆمەراوی کەناڵی ئاسمانی پەیام، ناحیەی حاجی ئۆمەران.